خۆشەویستان ئێمە سڵاوتان لێبێت و کاتتان باش. خۆشحاڵم کە ئەمێوارەیە بە شێوەیەکی ڕاستەوخۆ بە یارمەتی هاوکارانم لە پڕۆگرامێکی نوێ لەگەڵتان ئەبم. هیوادارم هەموو لایەکتان لەش ساغ و تەندروست بن. عزیزانی ئێمە بۆیە بۆ ئەمڕۆ دکتۆر نەورۆز عوسمانمان لەگەڵە کە لە پرسراوی کۆنترۆڵی نەخۆشیە گوازراوەکانە کا پێکەوە گفتوگۆکەین دەربارەی ڤایرۆسەکە لە ئێستا و هەروە بزانین لە ئێستا تا چەند ڤایرۆسەکە کۆنترۆڵ کراوە یاخود ئەوەی کە باس ئەکرێ ڤایرۆسەکە لە ئێستایا وەستاوە لە ڕووی تەشەنەسەندن و هەروا تووشبوونی خەڵکەوە، خەڵک لە ئێستایا چۆن خۆپارێزی بکە؟ ئایا لەسەر خۆپارێزەکان بەردەوام بێت یاخود بە ئاسایی وەرگرین؟ ئایا ڤایرۆسی کۆرۆنا لە ئێستایا ئەتوانین بڵێین کە ڤایرۆسێکی کوشندەیە وەکو ڤایرۆسێکی ترسناک سەیری بکەین یاخود پێویستە خەڵک لەگەڵ ئەم ڤایرۆسەیا ژیان بکات؟ ئەگەر ژیانیش بکەین ئەبێت چۆن لەگەڵ ئەم ڤایرۆسەیا ژیان بکەین و هەروا بیگوزەرێنین؟ ئەم گفتوگۆیان و هەروە کۆمەڵێک پرسیار و گفتوگۆی کە لەگەڵ میوانەکەم قسەی لەبارۆکەین. دکتۆر نەورۆز بەخێر بیت، زۆر سپاس بۆ ئامادەبوونت. دکتۆر نەورۆز، لە ئێستا ئەوەی کە باسەکرێت بەڕاستی بە چاو ئەتوانم بڵێن دوو هەفتەی ڕابردوو دوو هەفتە لەمە پێش کە ڤایرۆسەکە لە ئێستایانی بە تایبەت لە ڕاگەیاندنەکانی شوانی ئەوەی کە بینن ڤایرۆسەکە ئەو ئیهتیمامە زۆرەی پێ نادرێ وەکو چۆن لە ماوەی ڕابردووە گرنگی پێدرا لە ڕووی ژمارەی تووشبوون و هەروا ژمارەی قوربانیانی ڤایرۆسەکە. ئەتوانین بڵێین لە ئێستا ڤایرۆسەکە وەستاوە یاخود ڤایرۆسەکە لە ڕووی تەشەنەسەندن و بڵاوبوونەوە و هەروا ڕێگاکانی بڵاوبوونەوەی ئەم ڤایرۆسە هەر بە هەمان شێوەی ڕابردووە؟ ڕاستیەکەی ئەوەی کە هەیە بڵاوبوونەوەی ڤایرۆسەکە بەردەوامە لە ناو کۆمەڵگا ئەسوڕێتەوانێ و کەسانێکی زۆریش تووش بوون. ژمارەکان ڕاستە ئەوەی کە ئاشکرا ئەکرێت و ئەوەی کە ئەدۆزرێنەوانێ کەمە، بەڵام ئەمە مانای ئەوە نییە کە تووشبوون و بڵاوبوونەوەکە کەم بۆتەوانێ. ئەمە ئەمە بە هۆیەکی ترەوەیە بە لەبەر ئەوەی کە ژمارەی ئەو تێستانەی کە ئەکرێن وەکو جاران نییە ڕادەیەکی کەمترە. خۆمان ئەبینین ڕۆژانە چەندین کەس گیان لەدەست ئەدا، ژمارەی گیان لەدەستدانیش هەر ژمارەیەکی زۆرە. بە دڵنیاییەوە ئەگەر لە من بپرسی تەنیا یەک کەسیش گیانی لەدەست بدا بەم نەخۆشییە کارەساتێکی گەورەیە. کەواتە ئەم ڤایرۆسە ڤایرۆسێکی کوشندەیە دکتۆر؟ ئەم ڤایرۆسە بەو شێوەیە نا کە هەر کەسێک تووشی بوو کوشندەیە. ئێمە کە بڵێین کوشندەیە یانی ئەوەیە هەر کەسێ تووشی بوو کوشندەیە، بەڵام ئەم ڤایرۆسە هەندێک لەو کەسانی کە تووشی ئەبن ناتوانن بەسەریا زاڵ بن و گیان لە دەستدان بەداخەوەیانی ئەوە ڕاستیەکەی ئەوەیە ڕێژەی گیان لە دەستدان زۆر بەرز نییە بەڵام ئەو نەخۆشیە گوازراوانە کە ئەبنە هۆی گیان لە دەستدان ئەو جۆرە مردنانە پێیان ئەوترێ Avoidable یانی ئەتوانین ڕێیان لێ بگرین ئەو گیان لەدەستدانانە ڕوونەدەن ئەویش بەوەی کە نەهێڵین کەسەکان تووشی نەخۆشیەکە بن. ئێستا تەنیا ڕێگایەک لەبەر دەممانە ئەوەیە ژمارەی تووشبووان کەم بێتەوانێ کە ژمارەی تووشبوو کەم بۆوە ئاستی خزمەتگوزاری باشتر ئەبێت و ڕێژەی مردن بە دڵنیاییەوە زۆر کەمەبێتەوە. کەواتە دکتۆر وەکو ئەوەی کە دەوترات ئەو کەسانەی کە ئەبن بە قوربانی بەم ڤایرۆسە یاخود بەم ڤایرۆسە کۆچی دوایی ئەکەن ئەو کەسانەن کە نەخۆشیی درێژخایەنیانە یاخود سیستەمی بەرگری لەشیان زۆر لاوازە بە هۆکە بە هەر هۆکارێک بێت یاخود کەسانێکن کە تەمەنێکیان هەیە کەواتە ئەم ڤایرۆسە ڤایرۆسەکە چۆنەڵی تەنها نەخۆشەکەی خۆیان نابێتە هۆی ئەوەی کە ئەم کەسانە ماڵاوایی لە ژیان بکەن ڤایرۆسەکە هۆکارە بۆ ئەوەی کە ئەم کەسانە ئیتر نەبێن و هەروە کۆچی دوایی بکەن. ئەمە ڤایرۆسێکی تازەیە، نەخۆشییەکی تازەیە کە لەو پێش نەناسراوە بۆ هەموو جیهان، ئێستا لە مانگی حەوتەمی نەخۆشیەکەین، چونکە ئەمە لە کۆتایی مانگی دوانزەی ساڵی 2019 دۆزراوەتەوە، هەر بە هۆی ئەوەشەوە ناوی کۆڤید 19. پاشان ئەو زانیاریانەی کە لەسەرین زۆر زۆر فراوان نین، ئەوەی کە هەیە ئێستاش لەژێر لێکۆڵینەوەیە. بۆیە ئەبێ بزانین ڕاستە ئەوانەی کە گیان لەدەست دەدەن ژمارەیەکی زۆریان لەو کەسانەن کە هەندێ نەخۆشی درێژخایەنیان هەبووە، سیستمی بەرگریان تەواو نەبووە یان هەر هەر هۆیەکی تر. بەڵام لەگەڵ ئەوەشا ئەبینین هەندێ جار بەداخەوە ئەڵێم چەند کەسێک کە هەم تەمەنیان گەنجە هەم تەندروستیان زۆر باشە هیچ کێشەیەکیشیان نەبووە و گیانیشیان لەدەست داوە لەبەر ئەوەی خودی ڤایرۆسەکە نەناسراوە. جۆری کارکردنەکەی زۆر زۆر ئاشنا نەبووە، هەرچەنە ڕۆژانە زانیاری زیاتر دێتە سەر ئەوەی کە لە لای مرۆڤایەتی هەیە، لەبەر ئەوە ئەبینین ڕێژەی گیان لەدەستدان لە زۆربەی جێگەکانی جیهانا ڕێژەی گیان لەدەستدان بەرەو کەمبوونەوەیە، ئەگەر لە هەندێ جێگا لە سەرەتا 8% و 9% و 10% بووبێت، ئێستا کەم بۆتەوە بۆ 4%. لەبەر ئەوە ئەمە پێشکەوتنێکە لە جۆری مامەڵەکردن لەگەڵ نەخۆشیەکە، بەڵام تا ئێستا چارەسەری تایبەت بەم ڤایرۆسە نەدۆزراوەتەوە، دروست نەکراوە، هەتا ئێستا ڤاکسینی تایبەت بەم ڤایرۆسە دروست نەکراوە، بۆیە ئەبێ ئێمە ئەمانە هەمووی لەبەر چاو بگرین و نەیشڵێین هەر کەسێک کە نەخۆشی هەبوو ئەوە کوژێت. ئەگەر کەسێکیش نەخۆشی هەبوو ئەوە نییە بڵێین با وازی لێ بێنین ئەوە خۆ خۆی نەخۆشە با گیان لەدەست بدات. ئەو جۆرە مردنانە بە هیچ شێوەیەک لە زانستی پزیشکیا و لە کاری پزیشکیا قبوڵ نییە کەواتە خۆمان بەڕاستی. ئەتوانین بین بە ڕێگر لە بەردەم ئەوەی کە ئەو کەسانە تووشی ڤایرۆسەکە بن ئەویش بە تەنها بە ڕێگاکانی خۆپارێزی. تەنیا خۆپاراستن لەبەردەمایە لە هیچ شوێنێکی جیهانا هەر کەسێکی تر هەر شتێکی ترت پێ بڵێ ڕاست ناکا. دکتۆر باست لەوە کرد کە تا ئێستا لە جیهانیشا چارەسەرێک نەدۆزراوەتەوە بۆ بنەبڕکردنی ئەم ڤایرۆسە و هەروە ڤاکسینێک یاخود چارەسەرێکی تەواوی نەدۆزراوەتەوە بەڵام لێرە و ئەوێ لە ڕاگەیانەکان و یاخود ئەو هەواڵانەی کە ئەیخوێنینەوە ماشێتی هەواڵەکان بە جۆرێکە کاوترێت چارەسەرێک بۆ نمونە لە وڵاتی ڕوسیا خود لە هەر وڵاتێکی کە لە فڵان وڵات دۆزراوەتەوە ئەهێنرێتە کوردستان و ئەدرێ بە نەخۆشانی کۆرۆنا. دەربارەی چارەسەرەکان چۆنە تا ئێستا؟ ئەی هیچ چارەسەرێک هاتۆتە کوردستان؟ ئەتوانین ئەو چارەسەرانە چارەسەرێکی باشن بۆ ڤایرۆسەکە و بنەبڕیەکات؟ هەتا ئێستا هەر چۆن باسم کرد هیچ دەرمانێکی تایبەت دژی ئەم ڤایرۆسە لە جیهانا بوونی نییە. ئەوە یەکەم. دووهەم شتێکی زۆر گرنگ هەموو لایەک با بیزانین ئەوەیە کە با سەرچاوەی زانیاریەکانمان پەیجەکانی سۆشیال میدیا و کەناڵەکانی ڕاگەیاندن نەبێت. کەناڵەکانی ڕاگەیاندن هەندێ جار بە مەبەست هەندێ جار بە نەزانی لەوانەیە خەڵکی چەواشە بکەن. سۆشیال میدیا ئەوە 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 هەر زۆر خراپتر هەر کەسە بە گەزی خۆی ئەیپێوێ هەر کەسە مەرامێکی هەیە لەبەر ئەوە ئەویش بۆتە سەرلێشێواننێکی تر. ئەی بۆ کەناڵەکانی ڕاگەیاندن دکتۆر کە لەبەر ئەوەی ئەو زانیاری و ئەو شتانە بڵاو ئەکەنەوە چونکە خەڵک متابعەی ئەو کەناڵەکانی زانیاریانە ڕاگەیاندن نەکا. پێ دەڵێم کە کەناڵەکانی ڕاگەیاندن هەندێ جار بە هۆی نەزانیەوەیە هەندێ جاریش بەرنامەیەکی تایبەتی لە پشتەوەیە هەموو شتێک خۆ ناوترێ بەڕاستی ینی بەڵام هەندێ بەرنامەی هەندێک کەس هەن کە ئەیانەوێ ئەو کارە بەو شێوەیە بڕواتە ڕێوە. هەتا ئێستا بڕۆ لە شوێنەکانی کە سەرچاوەی زانستین لە ڕێکخراوی تەندروستی جیهانی، بڕۆ لە کۆنترۆڵی نەخۆشیە گواستراوەکانی ئەمریکا، CDC ئەتلەنتا، بڕۆ لە کۆنترۆڵی نەخۆشیە گواستراوەکانی ئەوروپا، لەمانە بۆی بگەڕێ هەتا ئێستا یەک لەم جێگایانە کە سەرچاوەی باوەڕپێکراوی زانستین بەوە پێ دان بەوە نانێن کە هیچ دەرمانێک هەبێ دژی ئەم ڤایرۆسە. چەندین دەرمان هەیە بەکارەهێنرێن، چەندین هەوڵ دراوە، ئەمانە هەمووی بەکارهێنانی هەندێ دەرمانە کە ئێستا خۆی لە بازاڕا هەیە بۆ هەندێ نەخۆشی بۆ نموونە هەندێ دژە ڤایرۆس هەیە کە دژی ڤایرۆسی هەوکردنی ڤایرۆسی جگەرە. هەندێکی تر هەیە دژی ڤایرۆسی HIV هەندێکی تر دژی ڤایرۆسی ئیبۆلایە. ئەو دەرمانانە لەبەر ئەوەی ئەمیش ڤایرۆسە و ئەوانش ڤایرۆسن ئەو دەرمانانە دێنین لەگەڵ ئەمانە بەکارێنین لەگەڵ ئەم نەخۆشانە بۆچی لەبەر ئەوەی هیچ چارەیەکی ترمان نامێنێت وەختی کە چارە نەبوو دەرمانێکی دژە ڤایرۆس لەوانەیە کاریگەری هەبێت لەوانەیە کاریگەری نەبێت لە زۆر حاڵەتیشا کاریگەریان نەبووە ئەمانە جگە لەوە ئەمانە ئەم دەرمانانە لەوانەیە کە کاریگەری لاوەکیان هەبێ هەندێ کێشەی تەندروستی تریش بۆ ئەو کەسانە توش بکەن. دروست ئەو دەرمانانەی کە باسەکرێ بۆ نمونە دەرزێک بە سی وەرەقە یاخود حەبێک با بە دوو وەرەقە ئەم ئەم چارەسەرانە ئەمانە هەمووی لە بازاڕ ئەمانە هەمووی لە بازاڕا هەیە ئەو دەرزەی بەڕێزت باسێکی کە بە سی وەرەقەیە لە بازاڕە ئەگەر دەست بکەوێت. ئەوە دەرزیەکی تایبەتە بە نەخۆشیەکی تر بۆ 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 جۆرێک لە نەخۆشەکانی ڕۆماتیزمە بەکارەهێنرێت. ئایا بۆ کۆرۆنا سوودی هەیە؟ بۆ کۆرۆنا بەکارهێنراوە هەندێک کەس سوودیان لێ بینیوە لەبەر ئەوە بەکار ئەهێنرێتەوە ئەوەی لە سەرەتاوە بۆ کلۆرۆکوین بەکار ئەهێنرا و دوایی لابرا و دوایی گەڕایەوە و دوایی لابرایەوە و دوایی ئێستا هەم دیسان و جارێکی تر گەڕاونەتەوە ئەمانە هەمووی لە نەبوونی دەرمانێکی تایبەت بە خودی ئەم ڤایرۆسە مرۆڤایەتی هیچ ڕێگایەکی تری لەبەردەسا نییە چارەی نەماوە ئەو شتانەی لەبەر دەستایە بەکاری ئەهێنێ عسا ولعل بەشکم ئەمە خوایە کاریگەریەکی هەبێت چونکە ناتوانی واز لەو نەخۆشانە بێنی نەخۆشێک خەریکە گیان لە دەست ئەدا کە چارەت نەما ئەزانیت ئەم دەرمانە بۆ ئەو نییە بەڵام لەوانەیە لە ملیۆنێکە یەک ئەگەری ئەوەی هەبێ چارەسەری بکە چارەمان نییە بەکاری هێن ئەوەی ئەوەی کە ڕووی ئەداوە بە ڕاستیەکەی ئێستا توانێت بڵێن تەنها مەسەلەکە مەسەلەیەکە بۆ بازرگانی کردن ئەم دەرمانانە یاخود باس دەکرێن زۆر بانگەشەی بۆ مەسەلەی ئەکرێت و بازرگانیشی هەروەها باسە تیایە. بڕە پارەکەی ئەکرێت. بازرگانیشی تیایە بە دڵنیاییەوە بازرگانیشی تیایە بەڵام من پێت ناڵێم مەسەلەکە هەمووی بازرگانیە چونکە پزیشکێک نەخۆشێک لەبەر دەستیایەتی خەریکە گیان لە دەست ئەدات کە چارەی نەما هەموو شتێکی بۆ ئەکات ڕاستە. ئەگەر ئەگەر ئەگەری چابوونەوەکەشی لە ملیۆنێکا یەکێک بێت بۆ یەکە خەتی بازرگانیەکەی لەم لاوە، خەتی بێچارەیی و دەستەوەستانەکەشمان لەم لاوە. ئەم دوانە هەردووکیان یەکیان گرتووە، تێنەگەیشتنی هەندێ لایەنی تر لە مەسەلەکە، ئەمانە هەمووی بازاڕەکەی بەجارێ شێوانووە، سەریشی لە بەداخەوە ئەڵێم لە خەڵکی تێکداوە. ئێمە کە یانی پەیامەکانمان بۆ خەڵکە ئەمانە زانین ڕاست و دروستەکە بگەیەنین بە خەڵک یانی خەڵک کە هەموو ئەم هەواڵانە ئەخوێنێتەوە زۆر جار لەواچە ببێتە مایەی دڵخۆشی لەلای هاوڵاتیان بڵێن چارەسەرێکی وەها بۆ نمونە لە فڵان وڵات و هێنراوەتە کوردستان و لەسەر نەخۆشەکان تاقیەکرێتەوە بەکارهێنرێت و سەرکەوتوو بووە. خۆت باسی ئەکەی ئەڵێی تاقی ئەکرێتەوە کاتێک کە وتت تاقی ئەکرێتەوە یانی هێشتا بڕیاری لێ نەدراوە. بەڵێ. دەرمان زۆر جار یانی مانشێتی هەواڵەکانیش بەو شێوەیە نییە. دەرمان و ڤاکسین و ئەم شتانە چەندین قۆناغی هەیە یەکێک لەوانە تاقیکردنەوەیە دوای تاقیکردنەوە ئەجا هەڵسەنگاندنە ئەجا بەکارهێنانی فراوانە ئەجا ئەمە ئەمە چەندین هەنگاوەیەک بە دوایەکە ئەڕۆن بۆیەکە ئێمە ئەگەر ئەگەر بیرتان بێت لە هەر لە هەفتەکانی ئەوەڵی ئەم سەرهەڵدانی نەخۆشیەکە باز لە کلۆرۆکوین کرا و ئەوە تا لە کوردستان دروست ئەکرێت و هێنرا و ئەبوو بە مانشێتی هەواڵەکان دەرمانەکە گەیشتە فڕۆکەخانەی سلێمانی و دەرمانکە گەیشتە کارگەی دەرمانسازی ئەمانە ئەمەی ئێستاش ئەگوزەرێ هیچ فەرقێکی لەگەڵ ئەوان نییە لەبەر ئەوەی ئەو دەرمانە تایبەت نییە بەم ڤایرۆسە. بەڵام تاقیەکرێتەوە لەسەر نەخۆشەکان ئایا سوودی پێت هەیە دەڵێم کە یاخود نا؟ چارە نەما پەنا مەجبوری ئەبرێتە بیدەیت بەر ئەوانەش. لە وڵاتان دراوە لێرەش ئەدرێت ئەوە ئەوەیە مەسەلەکە. کەواتە ئەمە شتێک نییە کە خەڵک پشتی پێ ببەستێت یاخود نەخێر. ئیتر سار بێتەوە لەوەی کە خۆی بپارێزێت بڵێت تەواو چارەسەری ڤایرۆسی کۆرۆنا دۆزراوەتەوە هێنراوەتە کوردستان. ترسناکترین شت ئەو کەلیمەیە کە ئێستا باست کرد خەڵک پشتی پێ ببەستێ و سارد بێتەوە. لە هەموو جیهانە هەتا ئێستا تا ئەم دەقەی کە ئێمە قسە ئەکەین تەنیا ڕێگە بریتە لە خۆپاراستن خۆپاراستن بریتە چی لەوەی کە ماوەی نێوانمان دوور بێت کەسێک کە نەخۆش بوو حتمی ماسکی هەبێت کە من چوومە شوێنێکی قەرەباڵغیەوە ئەگەر نەخۆشیش نەبم ماسک بەکاربێنم لە هەندێ جێگا کە پێویست بکات دەستکێش بەکاربێنم. ئەمەیە خۆپاراستن. شوێنێ قەرەباڵغە نابێ بچیتە ناوی. هەوڵ بین کە دوور بکەینەوە لە قەرەباڵغی. تەماشای وڵاتە ئەوروپاییەکان بکەین. وڵاتێکی وەکو هۆڵەندا، وڵاتانی ئەسکەندەناڤی، تا ڕادەیەکیش ئیتالیا، تا ڕادەیەکی تریش ئیسپانیا، ئەم وڵاتانە کە لە سەرەتا وەکو ئاگر نەخۆشیەکە کەوتە ناو وڵاتەکە و خەریک بوو وڵاتەکەی ئەسووتان. بە چی توانیان کۆنترۆڵی بڵاوبوونەوە و تەشەنەسەندنی بکەن؟ بەم ڕێگایانە. دوورکەوتنەوە لە یەکتری، ئەو کەسانەی کە نەخۆشن جیاکرانەوە، خەڵکی خۆی دوور ئەگرێ لە کەسانی تر. پێویست نەبێت ناچێتە ناو قەرەباڵغی لەبەرەوە زۆربەی چالاکێک چالاکیەکانیان هەتا ئێستا وەکو وەکو ئەوەڵی لێ نەهاتۆتەوە خەڵکی کە ئەچێتە ناو مارکێتێکەوانە ئەو مارکێتە بە پێی ڕووبەرەکەی بۆی دیاری کراوە کە ئەمە ئەتوانێ مەسەر بۆ نمونە چوار کەسی لێبێت کە چوار کەس لە ژوورەوە بوو پێنجەم نابێ بچێتە ژوورەوە بێ لە دەرەوە چاوەڕێ بکە هەتاوەکو یەکێک یەتە دەرەوە ئەوان بەو شێوەیە توانیویانە ئەو کێشە گەورەیە کۆنترۆڵ بکەن بەڵام ئێمە هەر ئەوەندە وتیان ڕێکارەکان خاو ئەەکەینەوانێ بڕۆ سەیری ناو بازاڕ کە بزانە چ قیامەتێک ڕووی ئێداوە. ئەمە جاری یەکەم کە حاڵەتەکان ڕوویدا لە سلێمانی و قەدەغەی هات و چۆ ئەمانە و حاڵەت نەما دوایی وتمان جەژنە بۆ خۆی هەمووی هاتە دەرەوە ڕەمەزان بوو ئینجا پاشان جەژن خەڵکی ئاوا بەو شێوەیە چۆ ناو یەکەوە ئەنجامەکەی چی بوو؟ ئەوەی کە ئەم ماوەیە ئەیبینین بەو شێوەیە بە هەزاران خەڵک نەخۆش کەوت، بە دەیان و بە سەدان خەڵکی گیانی لەدەستدا، بە داخەوە ئەڵێم کە ئەکرا ڕێ لەمانە بگیرێ. ئەوەیە کێشەکە. دکتۆر ئێستاش هەر کە باسی جەژنە کرد بەرەو جەژنی قوربان ئەچین و نزیکە. ئەبینین کە وەکو قەدەغەی هاتوچۆ ئەمانەش ینی قەدەغی هاتوچۆش ڕناگەندرێ بەڵام ئیترۆ کەوتۆتۆ سەر خەڵکەکە ینی لایەنی حکومەت و لایەنی پەیوەندیداریش ینی باس لەوەکەن کابێ خەڵک خۆیان چۆنەڵی خۆیان بپارێزن و هەروە ڕێگاکانی خۆپارێزی وەکو خۆی جێبەجێ بکەن. چی بە خەڵک ئەڵێ یانی بە تایبەت لەم جەژنە کە بۆی ئەو تێکەڵاویە دروست نەبێت و ئایا لە ئەگەری دروستبوونەوەی ئەو تێکەڵاوی واروە ئەو پەیوەندیە کۆمەڵایەتیە بە تایبەت لە جەژنە ئەتوانی بڵێن کە جارێکی کە ڤایرۆسەکە ڕێژەی توشبوون و تەشەنەسەندنی ڤایرۆسەکە دووبارە بەرزەبێتەوە ژمارەی قوربانیانیش بە هەمان شێوە؟ بە دڵنیاییەوە تا ئەمە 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 حسابی دوو کەڕە دووە دوو کەڕە دووە کاتە چوار قەرەباڵغی یانی بەرکەوتن بەرکەوتن یانی گواستنەوەی ڤایرۆسەکە لە کەسێکەوە بۆ کەسێکی تر. هەتا قەرەباڵغی زیاتر بێ، بەرکەوتن زیاترە بێ. هەتا بەرکەوتن زیاتر بێ، تووشبوون زیاترە. هەتا تووشبوون زیاتر بێ، نەخۆشخانەکان پڕ ئەبن، بەداخەوە سەرقەبرانەکان ئاوادانتر ئەبنەوە. ئەمە ئاواهیە. بەم شێوەیە ئەگەر ئێمە مامەڵەی لەگەڵا بکەین، هەتا ڕۆژی قالوبەلا نەجاتمان نابێت. هەتا ئەو کاتەی کە یان ڤاکسینێکی باوەڕپێکراو دروست دەکرێت لە جیهانا یان دەرمانێکی تایبەتی دژی ئەم ڤایرۆسە دروست ئەکرێت هیچ ڕێگەیەکی تر لەبەردەمی ئێمە نەک ئێمە وەکو ئێمە خەڵکی ئەم وڵاتە لەبەردەمی مرۆڤایەتیە نییە جگە لە ڕەچاوکردنی ئەو خاڵانەی کە زۆر ئاسانن ئەگەر خەڵکی سەردانی یەکتری کەم کاتەوە زۆر زۆر ئاسانە هۆیەکانی پەیوەندی زۆرەوە توانین قسە لەگەڵ یەکا بکەین ئەگەر چوونمان بۆ ناو بازارەکان کەم بکەینەوە چوونمان بۆ بۆنەکان کەم بکەینەوە ئەمانە هەمووی وامان لێ ئەکات ژیانمان بە تەواوی بگۆڕین لە جیهانا ئێستا ئەڵێن سەردەمی پێش کۆرۆنا و سەردەمی پاش کۆرۆنا ئەبێ هەڵسوکەوتی مرۆڤەکان تاک تاکمان بگۆڕرێ هەتاوەکو ئێمە بتوانین خۆمان بە دوور بگرین، لەگەڵ ئەوەشا هێشتا ئەگەری بڵاوبوونەوەکە هەیە بەڵام زۆر کەمە بێتەوە، ئێمە ئەگەر کەم نەخۆشمان هەبێ ئەتوانین بە باشتر مامەڵەیان لەگەڵا بکەین، بەڵام ئەگەر ژمارەکان لە دەست دەرچوون و ئەوەی کە ڕوویدا و جێگا نەما لە نەخۆشخانەکان و ئۆکسجین بەش ناکا و دەرمان بەش ناکا ئەوە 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 ئەگەینە ئەوەی کە ژمارەیەکی یەکجار زۆر خەڵکی هەم پەکی بکەوێ هەم گیان کاتە دکتۆر لە ئەگەری نەدۆزینەوەی چارەسەرێک یاخود ڤاکسینێک بۆ ئەم ڤایرۆسانی ئەم ساڵ بێت و بکێتە ساڵی داهاتوش هەنی بەو شێوەی ئاوا درێژە بکێشێت کە تاکو ئێستا هیچ شتێ دیار نییە و چارەسەری ئەم ڤایرۆسە خەڵک ئەبێت یانی بە درێژایی ئەمساڵ یاخود هەتا دۆزینەوەی چارەسەر بەم شێوەیە ژیان بکات و خۆی لەگەڵ ڤایرۆسەکە بگونجێنێت و هەموو ڕێنمایەکان و ئەم شتانە جێبەجێ بکە ئەنی خەڵک ئەتوانێت بە جۆرێکی تر تەماشای ئەم مەسەلەیە بکەین پار ئەم کاتانە هیچ کەسێک لە دنیا باسی کۆرۆنای ئەزانی بە دڵنیایەوە نێزانی لەبەرەوەی ئەم کات ئێستا مانگی حوتەوە کۆتایی مانگی حوت لەم کاتە هیچ جۆرە دەنگوباسێکی ئەم جۆرە نەخۆشیە لە ئارا نەبوو. بەڵام کار گەیە ئەوەی لە مانگی دوانزە سەری هەڵا. بە شل و شێواوی خەڵکی هەموو دنیا مامەڵەی لەگەڵا کرد تا گەیشتۆتە ئەوەی بە ملیۆنەها خەڵک توش بوون. دڵنیابە ئەگەری ئەوەی کە سبەینێ، مانگێکی تر، شەش مانگی تر جۆرێکی تر لە نەخۆشی دروست ببێت هەموو کاتێک لە ئارادایە. لەبەر ئەوەی مرۆڤایەتی پێی لە بەڕەکەی خۆی زۆر زیاتر ڕاکێشاوە. دەستدرێژی کردۆتە سەر هەموو شتێک. دەستدرێژی کردۆتە سەر سروشت، سەر ئاژەڵ، سەر هەموو شتێک لەبەر خاتری خۆی، لەبەر چەندین هۆکاری کە وا ئەزانێت مرۆڤ شتێکە کە زۆر زۆر قایمە و ئەتوانێت دەرەقەتی هەموو شتێک بێت. بەڵام ئەم ڤایرۆسە بۆی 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 سەلماندین کە بەم شێوەیە نییە. لەبەرئەوە بێ ئێمە بە خۆمانا بچینەوانێ. ئەم سەرهەڵدانی ڤایرۆسی کۆرۆنایە و پاشان کەرەنتینە و پاشان قەدەغەی هاتوچۆکە بووە هۆکارێک تۆزێک لە ئەو کێشانەی کە مرۆڤ دروستی کردبوو لە سروشتا بەرەو چاکبوونەوە چوو. ئێمە ئەگەر وا بزانین جارێکی تر وەکو ئەو کاتە ئەژین ئەوە یانی وەکو ئەو کابرایە وایە هەموو جارێک کە توێکڵە مۆزەکە ئەبینێ ئەڵێ هەم دیسانەوە ئەبێ بخلیسکێین ئەبێ ئەو هەڵانە دووبارە نەکەینەوە ئەبێ جۆری ژیانمان بگۆڕین ئەبێ جۆری ژیانمان بیگۆڕین بە شێوەیەکی مرۆڤانەتر بزانین تەنیا مرۆڤ نییە لە کەونا کە ئەژی بە تەنیا مرۆڤیشی تایە و گیانداریشی تایە و ئەو سروشتەی کە هەیشمانە ئەمانە تێک نەدەین هەتا تێکی بدەین خراپترمان توش ئەبێ. زۆر باشە دکتۆر نەورۆز لەسەر نەبوونی متمانە ئەوەی کە هەمومانی بینین لە ئێستا بەداخۆ یانی خەڵک متمانەی بە حکوومەت نەماوە ئەمەش بۆتە هۆی ئەوەی کە خەڵکیش لە ڕووی خۆپارێزی و کەم تەرخەمی بکات. دکتۆر ئەمەوێت ئەوم پێ بڵێ کە ئەوەی ینی لە لایەنی پەیوەندیدار و بڵاو ئاکرێتەوە یاخود لە وەزارەتی تەندروستی و کەرتی تەندروستیەوە دەربارەی ژمارەی تووشبووان و هەروەها ژمارەی قوربانیان و یانی ئەم هەموو هەو هەواڵانەی کە بڵاوکرێتەوە لەسەر ڤایرۆسی کۆرۆنا ئەتوانین بڵێین کە بە ڕاست و دروستی ڕاگەیەندراوە بە خەڵک؟ ئەوە سوالێکی تۆزێ قورسە بەڕاستی چونکە ئێمە بۆ نمونە ئەڵین ئەمڕۆ لە سلێمانی 50 حاڵەتمان هەیە بۆ نمونە ئەڵێم نازانم هێشتا ئەنجامی ئەمڕۆ دەرنەچوو ئەڵین پەنجامان هەیە ئەم پەنجایە کێن ئەو پەنجایە ئەوانەن کە تێستەکانیان لە تاقیگە پۆزەتیڤ دەرچووە دڵنیابە ئەو پەنجایە ئەو پەنجایەن بەڵام لە سلێمانی ئەمڕۆ ئەو پەنجا کەسە توش بوون بە دڵنیاییەوە چەندین بەرابەری ئەو پەنجایە توش بوون لەبەر ئەوەی ئێمە لەوانەیە لە تاقیگەکە نەمانتوانی بێ ژمارەیەکی زیاتر تاقیکردنەوە بکەین بۆ خەڵکی لەوانەیە ژمارەیەکی زۆر زیاتر لەوە سەردانی کلینیکەکانیان کردبێت و پێویستیان بەوە نەبوو بێت کە بیان نێرن هەر ئاوا یەکسەر بە شێوەیەکی کلینیکی دیارە کە ئەمانە ئەو نەخۆشیان هەیە خەڵکانێکی لەمانیش زیاتر نەخۆشن بەس نایانەوێ باوەڕ بکەن بەوەی کە ئەم نەخۆشیەیان هەیە ئەمانە نەهاتوون خەڵکانێکی تر هەن کە توش بوون و نیشانەکانیان زۆر بە سوکیە لەمانیش زیاتر خەڵکانێکی تر هەن کە لەوانەیە هەر نیشانەیان پێوە دیار نەبێ ئەو هەموو کۆ بکەیتەوانێ ئەمە یەک تۆزێکە ئەوەی کە ئەو پەنجایی کە ئێمە ئەمڕۆ ئەڵین پەنجامان هەیە ژمارەکە ڕاستە پەنجایە بەڵام ئەو پەنجایە نوێنەرایەتی چەندین پەنجایی ترە بۆ ئەکات لەبەرەوە ژمارەکان بە دڵنیایەوە زۆر زیاترن ئەوەی کە ئەوەی ڕائەگەیەنرێ من ئەتوانم پێ بڵێم بۆ سلێمانی بۆ جێی تر ناتوانم بەڕاست بێگومان ئەو پەنجایە هەر ئەو پەنجایە یعنی بەڵام شوێنەکانی تر لەوانەیە جێگاکانی تر تۆزێک زیا کەمی هەبێت نە پێ دەڵێم زیایی هەیە نە پێ دەڵێم کەمی هەیە ئەوە خۆیان ئەتوانن جوابی خۆیان بنەوە بەڵام من بۆ ئێرە پێ دەڵێم ئەوەیە خەڵکی نەڵێ لە سلێمانی لەم دو میلیۆن کەسە ئەمڕۆ پ کەس توش بووە چونکە پ نییە چەندین پەنجاییە ئەو چەندین پەنجاییە کە لە ناو ناو خەڵکان هەریەکەیان بەلای کەمەوە دوو بۆ سێ کەسی تر تووشەکەن. ئەو دوو سێیەی تر هەریەکەیان دوو سێیەکی تر تووشەکەن. لەبەرئەوە ئاواهی وەکو کەواتە ژمارەی ئاگر ئەچێتە تووشبووان ناو چەند پووشەوە. هێندەیە، بەڵام ئەوەی کە بڵاو زۆر زۆر. ئەکرێتەوە لەلایەن ئەوە لایەنی ئەوەیە پەیوەندیدار بەڵام و کێشەکەی ئەو ئێمە ئەوەیە ژمارەی کە بەڕاستی پۆزەتیڤ بووە پشکنینیان بۆ کراوە. بەڕاستی نەبوونی متمانە متمانە. ئەوەی کە ئێستا هەیە بەڕاستی ئەوەی کە ئەگوزەرێ ئاواهیە. مەترسی هەیە. بە دڵنیاییەوە. بۆچی؟ لەبەر ئەوەی ئێستا تەماشا بکە زۆربەی جێگاکان کراوەتەوە. ئێمە ئەڵێین بە ڕێنمایی. باشە ڕێنمایی من ئەتوانم دانیشتم یەک شانامە بۆ ئەنووسم ئەمە ڕێنماییە بەڵام ئەو نووسینە زۆر گرنگ نییە جێبەجێکردنەکەی گرنگە بەگومان بڕۆ بزانم ئەو ڕێنماییانەی کە ئێمە ئەیڵێن ڕێنمایی لە سەدا چەندی لە شوێنەکان جێبەجێ کراوە من نامەوێت شوێنێک دابخەم لەبەر ئەوەی ڕێنمایی جێبەجێ نەکردووە. من ئەمەوێت بچمە جێگایەکەوانێ کە ڕێنمایی لە خەڵکیا ببینم، لە خاوەنی جێگاکا ببینم، نەوەکو لە لە شتی ترا بە ڕاستی. ڕێنمایی ئاسانە وەرە هەر ئاوا بە کلیکێک 1001 ڕێنمایی ئەنووسین. بەڵام بەڵام چەنێ جێبەجێکردنەکەی گرنگە. جێبەجێ ئەکرێت؟ چەنێک جێبەجێ ئەکرێ؟ ئێمە قەدەغەی هاتوچۆ شکێنرا و خەڵکی ئەهاتە دەرەوە و خەڵکی گاڵتەی بە مەسەلەکە ئەهات کە هێزی ناوخۆ و ئاسایش و ئەوە و ئەوە و ئەوە لەسەر جادە بوو ڕێگریان لە خەڵک ئەکرد. ئێستا تەمامان بێت بەو شێوە شل و شێواوە ئەتوانین ئەوە نا ئێمە ئەبێ ئەبێ خەڵکی خۆمان تێبگەیەنین. چەندین ڕێگامان وتۆ بەڵام بەداخەوە ئەوانە پەیڕەو ناکرێن. کەواتە ئەوەیە کە ئەبێ بکەوێتەوە سەر خەڵک و خەڵک خۆی بپارێزێت و ڕێنمایەکانی بە خۆپارێزی تەنیا لەسەر جێبەجێ خەڵک نییە بەڕاستی ئەبێ ئەبێ خەڵک ئەو ڕێنماییانە وەربگرێت جگە لەوەش ئەبێ حکوومەت ڕێگای ڕاستی بڵاوکردنەوەی ڕێنماییەکان پەیڕەو بکات. ڕاستە. ئەوە نییە من بڵێم من دانیشم لێرە ئێستا من و تۆ لێرە دانیشتوین لە ناو شاری سلێمانیا باس کەین ملیۆن و ئەوەنە خەڵکمان هەیە لە هەموو پارێزگای سلێمانی و هەڵەبجە و دەوروبەرمانە دو ملیۆنمان بەرەو ژوور هەیە دو ملیۆن و دو سەد و ئەوەنە هەزارمان هەیە چەند کەس ئەمان بینن لەمانە چەند کەس باوەڕمان پێەکەن چەند کەس بە گوێمان ئەکەن ڕاستە لەبەرەوە ئەبینی ڕێژەیەکی هەر یەکجار کەمە ئەوەندەیە کە باس ناکرێت ئێمە چەندین ڕێگامان هەیە ئەبێ بزانین چۆن چۆن ئەگەینە خەڵکی ئەمە خۆی زانستێکی تایبەتە. دەسەکانت خۆش دکتۆر نەورۆز گیان سوپاس بۆ هەموو زانیارەکانت دەسەکانت خۆش ماندوومان کردی. سەرچاو. زۆر سپاس بۆ تۆ بینەرانی خۆشەویست هیوادارم کە سوودتان لە زانیاری و هەروە ڕێنمایەکانی دکتۆر نەورۆز وەرگرتبێت سوودتان لە تای پرۆگرامەکە بینی بێت بە هیوای تەندروستێکی باش بۆ گشت لایەکتان ئێوارێکی خۆش ماڵتان ئاوا.